کامێرای دەنگی ئەمەریکا بۆ یەکەم جار دەچێتە ناحیەی مەندەلی پارێزگای دیالە، ئەو ناحیە کوردستانییە دوورە دەستەی کە دانیشتوانە کوردەکەی بەهۆی دووری جوگرافیای ناوچەکەیانەوە لە هەرێمی کوردستان کەمترین تێکەڵیان لەگەڵ کورددا هەیە، بەڵام ئەم دوورییە کوردبوونی لا کاڵ نەکردوونەتەوە و خۆشەویستییەکی بێئەندازەیان بۆ نەتەوەکەیان هەیە. کوردەکانی مەندەلی زۆرترین ئازاریان لەسەر دەستی بەعس بینیوە، دوای ڕوخانی ئەو ڕژێمەش نەیانتوانی پشوویەکی کورت بدەن و گرووپە چەکدارە توندڕەوەکان بەهۆی شیعەبوونیانەوە کەوتنە کوشتوبڕکردنیان. نسبەێ کورد زویتر لە مللی تا ساڵە 79 و 78 نسبەێ کورد لە مللی 70 لە سەتوێ و مللیش ئەو وەختە قەزاوی دویای رژیم بەعس لە ساڵ 75 و دەست کرد تەرحیل کورد بکێ عەشایر کورد ئەوەڵ جار دەست کردە پێ و 84 ئاوای تەرحیل کرد. ناحیەی مەندەلی دەکەوێتە ڕۆژەڵاتی شاری باقوبەی سەنتەری پارێزگای دیالەوە و نزیکەی سەد کیلۆمەتریش لە قەزای خانەقینەوە دوورە، دەوروبەری ناحیەکە لەلایەن حەشدی شەعبییەوە دەپارێزرێت، بەڵام لەناو ناحیەکەدا کوردەکان کە سەرووی 20 لەسەدی دانیشتوانەکەی پێکدەهێنن، خاوەن دەسەڵات و پێگەن، هەر بۆیە لەنێو جەرگەی بازاڕەکەدا پەیکەرێکیان بۆ مەلازم جوامێری ڕەمزی بەرخۆدانیان دروستکردووە. ئیسە عەرەب و کورد و تورکمان یەکەو ژیانەو و ئاشتی و تەبای. بە ئێستا و ڕابردووشەوە پێگەی حیزبە کوردییەکان لە نێو کوردەکانی مەندەلیدا بەهێزە، هەر بۆیە تا ئێستا بارەگای ساڵی 1974 ی پارتی لە نێو ناحیەکەدا بە ڕووخاوی ماوەتەوە و پارێزراوە. ئەمە مەقڕ پارتی بوو لە 73 74 ئیواران جەریدەی تاخی هاتن بەش کردن لەیلا لە بەغا هات وە یانزەی ئازار وە هەن مناسباتی لەولا ئەحتەفالاتی بوو ساز دهۆڵ ئاوردن و عاڵەم حەمووی کۆ بوو لەیرا. دانیشتوانی مەندەلی بژێویان لەسەر ئاژەڵداری و چەکداری و باخدارییە، کە ناو ناحیەکە هەزارەها داری جۆراوجۆری تێدایە کە زۆربەیان داری خورمان، بەڵام بەشێکی زۆری دارەکان بەهۆی گرتنەوەی ئاوەوە لێیان لەلایەن وڵاتی ئێرانەوە وشک بوون. کاکە واللە ئەوە لە شەری ئیران و عێراق هەمووی لە 600 ماڵ مایە دوو ماڵی سە لە لەیلا مایە لە قەرەباڵی مەنتەقەی قەرەباڵیە ئەم مەنتەقەیە. کوردەکانی مەندەلی کە بەشێکی زۆریان لە بەغدان، دوای ڕوخانی بەعس گەڕانەوە، بەڵام تەنها لە یەک گونددا گروپە توندڕەوەکان 20 کەسیان لێ گولەباران کردن، بۆیە جارێکی تر کۆچی پێچەوانەیان بەرەو بەغدا کردەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، ناحیەی مەندەلی.